off-road تا چەند زانیاریتان هەیە؟ ئەزانن کام یەک لە مۆدێلەکانی ئۆتۆمبێل بۆ ئەم وەرزشە گونجاوە؟ یاخود ئەگەر ئەو مۆدێلی ئۆتۆمبێلەتان هەیە ئەزانن ئەبێ کام یەک لە گۆڕانکاریەکانی تیا دروست بکەن؟ بۆ کام یەک لە شوێنەکان گونجاوە ئەم وەرزشە ئەنجام بدرێت تیایا؟ ئەزانن ئەبێت چ تایبەتمەندیەک لە شۆفێریەکەیا هەبێت تاکو شۆفێریەکەت گونجاو بێت بۆ off-road؟ لەگەڵم بن بۆوەی کە لەسەر ئەم وەرزشە زانیاری باش وەرگرن. هەروەها ئەگەر نەتانتوانیوە گەشتێکی لەم چەشنە تاقی بکەنەوە، ئەتوانن بە هاوڕێ بوون لەگەڵم لە ماوەی ئەم بڕگەیە ئێوەش چێژێک لەگەڵ ئەم گەشتەی ئێمەیا وەرگرن. وە بۆ ئەوەی کە لەسەر off-road زانیاری وەربگرم ئەمڕۆ هاتووم بۆ لای یەکێک لەو شۆفێرانەی کە لەم بوارە و لەم وەرزشە زۆر زۆر بەتوانایە ئەویش کاک ئامانجە سەرۆکی تیمی off-road ی سلێمانی. کاک ئامانج سڵاوی لێ بێت. سڵاو لە تۆش مامنوون بەخێر دەبم. بێن ئامادەن پێوەندی. وایە؟ ئەرە وەڵا سەرقاڵی ئامادەین. ئامادەکاریەکان وەڵا بووین خەریکی هاتین بۆ لاتان. ئامادەکارینەوە ئەبێت چی بکەن لە ئۆتۆمبێلەکان؟ پێش هەموو شتێک بەخێراتنتان ئەکەین. سپاس بۆ ئێوە. ئەزێتان کێشا. وەڵایی پێش هەموو شتێک ئەبێ سەیارەکان پێش هەموو شتێک ئەبێ تایەکەی داگرین. هەوای تایەکە؟ بەڵێ هەوای تایەکە داگرین ئەوەی سە خەریکی ئەو بووین کە ئێوە هاتن و کە هەوای تایەکانمان داگرت چێکی ئۆتۆمبیلەکە کاملەکەی هەواکەی بۆ داگرە؟ وەڵای ئەبێ هەوای داگیرێ بە حکومیەوەی کە تا هەوا داگری هەم تایەکە پانترە بێ هەم زیاتر گڵاکە ئەگرێ ئەگەر تری چی بۆ ئەکەن بۆ ئۆتۆمبیلەکە؟ ئەڵبەت هەموو حساباتێکی بۆ کراوە roll bar کە زەروترین شتە کە ئەیبینی نازنامەگەرین بێ دوای ئەتوانی سەیری کە ئەم بۆریانەیە کە بۆ سەلامەتی سایەقە خوانەخواست لە وەرگەڕانی لە هەر شتێکە ئەمە ئەتپارێزێ دوایی ئەو قایشی خۆبەستنەوەیە کە زۆر زۆر زەرورە وەکو هی ساری اعتیادی نییە بۆی داهنی کە خوانەخواست هەر ئەویش لە حاڵەتێکی نەخوازراوە تۆ بە سەلامەتی دەرچی و تایەکە هەر وەکوین زۆر زۆر زەرورە بە تایبەت ئیسە ئەم نەوعە wheel ەش کە گەر بتانی بەکاری بێنی تا تایەکە تا بتانی داگری ئەمە دەرناچێت لە wheel ەکە لۆکە گرتوێتی پێوە بەسراوی سە ببینی ئەوە لەگەڵ ئەمە فەرقی هەیە ئەمەیان احتیمالی ئەم پایە زۆر داگری دەرچێ ئەمەیان تا بتوانین داگرین کێشەمانە لەگەڵی بەس ئەویان حەزەریەوەکەین پایەکە دەرچێ زۆر دای ناگرین ئەو تایانە بە پێی مۆدێلی ئۆتۆمبیلەکەیە کێش نا حەقی بە مۆدێلەوە نیە ئەم تایانە بە تایبەتی خۆی پتێو نەتەوێ بێ تایە بەکاربێنی گونجاو بێ بۆ بەفر بۆ قوڕ هەرچەند جیاوازی هەیە لە قوڕا تۆ تایە بەکارێنی لە حاڵەتی ئەم شوێنانەی کە ئێمە لێین فلێکس و هەورازە تایەتر بەکارێنی ئەوش کەوتۆتە سەر خۆت زۆر جار هەیە کە چین بۆ شوێنێ گەر قوڕی تیاابێ دوای کە چوونە قوڕەکەم تایەنە لابین تای قوڕەخەنە سەری بۆی لە قوڕەکە شا جوان بڕوە وەکو بەعامی ژوتم ئەمە سیارانە گرنگ مۆدێلەکەی نیە هەر سەیارەیەک بێ کێشە نیە تۆ توانی خۆت مەکینەی بۆ گۆڕیت roll bar ی بۆ هەموو سەیارەیەک ئەگونجێ بۆ off-road بەس شانسی بێ شانسی هەبێ بۆی تۆ لەسەر ئەو شانسی ئیشکەیت و سەیارێکی لە دروست باشە دەستکاری چی پێویست دەکات لە ئۆتۆمبیل وەکو وتم ئەمە تا ڕادەیەکیش ڕواڵەتەکانیان گۆڕیاوە تەبی وەکو وتم ئەمە هەر نازانم گەر ناوەکەی دوایی تەسویر کەی یەکێکی وەکو ئەم سەیارەیە ئەوە داشبوڵ و شت هیچی ها هیچی نەماوە کۆمەڵە شتی سادەیە بۆمان کردووە ئەمە قایشەکەیە کە باسم کرد زۆر زەرورە ئەم بۆریە کە بۆی کراوە لە ناوەوە خوا نەخواست ئەم سایەقە گەر بێت و شەش حەوت تەق لەش لێ با خۆی بەستبێتەوە سەلامەتە بێت کە ئیشەڵا شتی واش ڕوونایە بەڵام بێ ئیشەڵا سەلامەتە بەڵام بۆ حاڵەتی زەرور هەر تۆ بێ حساباتی بۆ بکەیت ئەمە مەکینەی دەستکاری کراوە ئەکسلی دەستکاری کراوە گێڕ و double گێڕی دەستکاری کراوە یعنی ئەمە ئەم تایە خۆی بیلات لێرەیە ئێستا ئەمە کەس نازانێ بەزەم تایە براوەتە یا دوا خراوەتە دواوە یعنی wheel press مان بۆ زیا کردووە چکە پێشترم سیارەیە لە زۆر شوێنە ئاوایە کرد بەرزە بۆ ئێستا ئەو خەلەلەیمان نێشت ینی بە پێی تێستی سیارەکە کە لێ خوریەگەر خەلەلێکی بێت تۆ دواترێ ببیتەوە دیسان دەستکاریکەی وەکو وتمە wheel press ی دەستکاری کراوم سیارەیە کەیسە هیچی پێوە دیار نییە گەر بیبینیت ئێمە ئەم ئەم دەهین coilover انەمان بۆ هێناوە تێگەی وەکو سیارەی تر نییە ئەمە coilover ە double ینی هەیە نەرم و بڵین ڕقەکرێ نەرمەکرێ بە پێی شوێنەکە کە لی ئەمە کە شتێکە دیاریش نیە ئەم هاوزنانە هەر هەمووی قایمکاری بۆ کراوە لە ترسی خواربوون و شکان و ئەنیش زۆر شتی تیا کە ئیسە دیار نییە لە ڕواڵەتا دیار نییە بەس ئێمە کردومانە لە ژێرەوەی سەیارەکە کراوە. هەمووشی لە کوردستانە بە دەستی هەموو شتی لای خۆمان کراوە بەڵێ. کاتە وەستای باشیشی ئەوێ. بەڵێ ئێمە بڵێین هەر گروپە و وەسایەکی خۆی هەیە ئێمەش. ئەوە جیاوازە لەگەڵ سەیارەی ئاسایی وەستای ئەمان یان؟ تەقریبەن جیاوازە هەر کەسە و شێوازی ئیشکردنی جیاوازە تۆزێ سەختە ئەمە چونکە بە حوکمی ئەوەی ئەو شتانەی کە ئێمە ئەمانەوێ بیکەین مەوادەکەی لەبەردەستا نییە لێرە. گرانە off-road؟ زۆر گرانە؟ زۆر تێچووێ زۆری ئەوێت. ئەبێت زۆر سەیارەکە گۆڕانکاری بکەی، ئەبێت هەر دەستیشت پێوە ئەبێ بێ وایە؟ مستەمڕیش دەست پێوە بێ یانی ئەوە نییە تۆ یەک جار دروستی کەی توی تر تەواو. تایە بەشی چەند گەشتانەکە؟ هەڵایی بە بە این کەوتووە تایە هەیە بۆ نمونە بەشی بیسی گەشتەکە تایەش هەیە لێ گەشتایی لەبەر دێ تەقێ. بە پێی شوێنیش بە پێی شوێنەکە زۆر فەرقەکە. بێجگە لە تایە مەسرەفی چی زیاتر هەیە لە ئەم وەرزشەیە؟ وەک وتم ئیسە ژێری ئەم سەیارانەی هەرچی تۆی بینی ئیسە ژێری ئەم سەیارەیە هیچی تێ نەچووبێ لەوە چێ 80 گەڵای تێ چووبێ بەس ئەو ژێرە کە هیچ دیار نییە یانی سیارەکە ئەو بیچمە هەر بیچمەکەی بەس ژێرەکەی زیاد لە 80 گەڵای تێ چوو هیچیش دیار نییە خەڵک نایبینێ بەڵام ئێمە زین چیمان کردو لە ژێری ئەم سیارە ئەوە ئەوە هەر یەکێک لەمانی کە تۆی بینی ئەوە هەمویان دەستکاری کراون یانی هیچیان مەکینەی خۆی نییە هیچیان گێڕی خۆی نیە هیچ زۆربەیان هیچیان ئەکسلی خۆی نیە دەستکاری هەر هەمووی کراوە گۆڕانکاری لە هەر هەموو شتەکانە. هەموو ئەو کەلوپەل و کەرەستانەش کە بۆ یەدەگ بەکاریەهێنن لە کوردستان هەیە یان بەڵێ ئەبێ داوا بکەن وەڵایی لە وڵاتان بەعزێکیان نییە لێرە ئیسە بۆ نمونە بۆ قایشە لە دوبەیەوە داوامان کرد. ئەمە قایشی تایبەتی ئەمە هەیە؟ قایشە ئەگەر بیبینیت مەبەستمە لەگەڵ سەیارەی ئاساییە یا هەمان نا نا سەیارە نییە فەرقی هەیە خۆی؟ ئەم قایشە بۆی دروست دەکەی بۆی دانی شێوازی وەکوی تارە وایە گەر بیبینی جوان ئەبێ بتبەستێتەوە وەکو قایشەکانی تر نیە ئەمە خۆ قایشەکەی خۆی لێرە تەرکمان کردو ئەبێ بەمە بێتر ئەمە سەلامت دەکا لە کڵاوەکەی تە سەروی تر وەکو وتم جوان جوان حسابی ئەوە کەی کە خوا نەخواست هەرچی بێت تۆ سەلامەتی. جا ئەوەی کە سەیر بوو هەریەک لەم ئۆتۆمبێلانە خاوەنەکەی ناوێکی لێناوە. کاک ئامانج ئێستا ئەمانبا بۆ لای ئەو ئۆتۆمبێلەی کە لە فێستیڤاڵی off-road ی سلێمانی بووە بە یەکەم جا پێمان بڵێ کاک ئامانج ئەم ئۆتۆمبێلە کە خۆشت ناوەکەیمان پێ بڵێ بۆ بووە بە یەکەم؟ ئەمە تایبەتمەندی شۆفێرەکەیەتی یا تایبەتمەندی خودی ئۆتۆمبێلەکەیە؟ وەڵا هەردووکیان. ئێ ئەمە ئەوەڵەن چی تیا گۆڕیەوە ئەمە وەکوی بینی کامل ئەمیش roll bar ی بۆ کراوە بۆ سەلامەتی و ناویشی ناوە گاشێت وەکو گایشێت لە هیچ شوێنەکە ناگەڕێتەوە هەر ملەنێ و شتی زۆر زۆر باشی بۆ کراوە ئۆتۆمبێلە و مەکینەی گۆڕاوە هەر وەکو وتم ئەکسلی گۆڕاوە roll bar ی بۆ کراوە سەلامەتی بۆ کراوە پشتێنی بۆ کراوە چەنە ئۆتۆمبیلەکە بەهێز بێ ئەگەر دەست و پەنجەی شۆفێرەکەش نەبێت هیچی پێ ناکرێت لەبەرەوە شۆفێرێکی زۆر زۆر بەتوانایە کاک ڕێکەوت کە توانی لە سلێمانیا یەکەم بێنێت کە بۆ یەکەم جاریش بوو لە سلێمانیا ئەو فیستیڤاڵە بکرێت خۆشبەختانە توانیمان پلەی باش بن شۆفەرەکانتان لە کوێ ڕاهێنانەکەن چۆن ڕاهێنان هەر تقریبان هەموو جارێ کەینە ئێرە لە شوێنی سادەوە دەست پێەکەین تا وردەور لە شوێنەکان سەختە بێت تا دەستی ڕایەت شتەکانی پێڵی تر ئۆتۆماتیکی تۆ کە چویتە هەر بوارێکەوە زیاتر پەرەی پێیت و پێشەکەویت. وایە. جا لە ئەم گەشتانە پێویست دەکات چی لەگەڵ خۆتانا وەکو کەرەستەی پێویست بهێنن؟ وەڵا ئەمە دانەیە لەبەر دەستمان کە زەرورە پێت بێ حەریق جەکمان هەیە جەکی off-road winch مان هەیە ئینجا کۆمپرێسەرمان هەیە کاتێک کە هەوا دائەگرین دوایی بۆی هەوای تێکەینەوە حەبلمان هەیە بۆ ڕاکێشانی سیارە لە کە حاڵەتێکا سیارەیەکمان ئەچەقێ ئەنی زۆر زۆر ئەم شتانش زۆر زۆر زەرورە پێت بێت بۆ چکە هەمووی زەرورە لەم شوێنە تۆ تایەکت دەرەچێ مەجبوری کۆمپرێسەرت پێ بێ جەگی off-road ت پێ بێ ئەنی ئەمانە زۆر زۆر زەرورن کە پێت بێ و هەموو کەسێکیش وا هەز نەکا بێ دەتوانێت لەم شوێنانە با تکاکەم خەڵک با هۆشیار بێ وا هەست نەکا کە ئیتر سەیارەکەی ئەمانە زۆر زۆر شتی تیا کراوە کە لە ڕووکەشا دیار نییە بۆیە حساب بۆ هەموو سەیارێک وا بیر نەکاتەوە توانێت لەو شوێنانە با کە ئەم سەیارانە ئەڕۆن. باشە ئەی ئەگەر خوا نەخواستە ئۆتۆمبێلێ وەرگەڕا چی لێ ئەکەن لەو کاتە؟ عادەتەن ئەم ئۆتۆمبێلانەی ئێمە گەر وەریش گەڕێ خوا نەخواست هیچی لێ نایەت چونکە کامل roll bar ە ئەو پەڕی گەر تایەکان یا ئەتەقێ یا فشە بێتەوە هەوای تێکەینەوە و ئا یەعنی ئەتوانن یارمەتی بدەن ڕێکیەخەینەوە و دوای ئەوەش دووبارە دەست کاتەوە بە یاری. زۆر باش بڕۆین دەست پێ بکەین ئینشەڵا گەشتەکەمان. با دەست پێ بکەین. دەست لە دەست قووەت لە خوا بڕۆین. با دەست پێ بکەین. ئێستا پێم بڵێ کاک ئامانج لە کام یەک لە شوێنەکان ئێوە ئەتوانن off-road بکەن؟ ئێستا ئەم شوێنە ئێمە هاتوین بەڕاستی بۆ من زەحمەتە بەڵام پێم وابێ بۆ ئێوە بەخوا هەر زۆر ڕاستکەی وەڵام ئەم شوێنە تەبی وەکو وتم کوردستان هەڵکەوتەیەکی زۆر جوانی هەیە بە تایبەت ئەم شارباژێڕە شوێنی زۆر زۆری تایە کە بتوانی ئەم یاریەی تیا بکەی عادەتەن ئەو شوێنانەشی هەڵەبژێرین هەر جاری شوێنێک هەڵەبژێرین هەر جاری شێوازێک یاریەکەین ئاوا بڕۆ و ئەچین لە پشتی ئەو دارەوە گەڕینەوە بەهار بۆیە هەر جا ئیسە بۆ منە ئەم گڵەمانەیە ئەمە گڵە شینکەیە ئەمە گەر تۆزێ تەڕ بێ سیارە خۆش تیاڕوە بەڵام هەنێ گڵ هەیە گوڵە سوورەکە کە تەڕ بێ سیارە هەر سەر ناکەوێت هەڵکەوتەکە شوێنێکی خۆشە شوێنێکی جوانە بەڵام هەموو کەس ناتوانێت هەموو هەموو سارێک نات ناکرێت بێتە ئێرە چکە شوێنەکەی خۆتەزانی هی سارێ احتیادی نییە جایسە ژەر بۆ ئەوی تۆش تیم بکەیتەوە ئەلێرۆ بکەیت جا ئەبێ پێم ئالێرەوە سەرکەوە هێواش ئالێرۆ ئەم لای بەلای هێواش هێواش سەر جارێ بەس پێ سەرکەوە با سێ کەس لەسەر بەنزین بەنزین بەرێ باشە ناڕوا ناڕوا بۆ ناڕوا لەبەرەوەی double axle مان ڕانەکێشاوە ئەیخەیتە بۆش double axle ەکە ڕاکێشە بیەنە ئەم لاوە یەک تووس هێواش بەنزین هێواش بێرە یا الله بڕۆ دەی ترسی نەبێ بڕۆ بڕۆ دەی وەرنەگەڕین بڕۆ دواوە باش بەس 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 تۆزە بیشکێنەرەوە بەم لا وەرە دواوە وەرە دواوە دەی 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 دەست بشکێنەرەوە ئێ ئینجا سەرکەوەرە ئینجا لای من گرە و سەرکەوە لای لای من گرە ئەتوانین بە بەرزیە سەرکەوین کاک ئامانج پێی لێ یا اللە پێی لێ نەترسە دەی لێ نەبەخوا ئەبێت بەس ئاگاداری بیت کە ستۆپەکە ئینجا ئاوا بڕۆرەوە هێواش هێواش بڕۆ یا اللە بڕۆ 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 دەی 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 ئەم جارە لە ئێستا ئەترسم دەستەکانە خۆش بێ وەڵاهی خۆ یەک تۆز پێم وابێ لەگەڵ شۆفێرەکە لێی بزانی تۆزێ بوێریەکەی زۆرە خۆش بێ هەموو ساقەکە توانێ کەواتە وایە بەڵام بە قسەکەی تۆ بوێریەکەی بوێریەکەیەتی تەواو توانی لێرا بوەستیت دەستەکانی خۆش بێت ئەوە منیش ئەزموونێکم دەستت خۆش بێ توانی ژنەکان هەمووی بخەرەوە شوێنی باشە گێڕەکەی double گێڕەکە ئەخەمەوە شوێنی خۆی بەڵێ. ئەمە تۆ شوێنی خۆی ئەمە بۆ ئەوێ ئەویش ئەخەیتەوە شوێنی خۆی دبرێکەکە ئەرەکەیتەوە و زۆر زۆر سپاس هیوادارم سوودی لێ بینی ئەرێ وەڵاهی تاقیکردنەوەیەکی زۆر زۆر باش بوو سپاس بۆ تۆ ئای دەستت خۆش بێ خوا بلمە یارمەتی بدەی سپاس بۆ تۆ. من کە بەڕاستی چێژم وەرگرت دەستی کاک ئامانج و هەروەها هاوڕێکانی خۆش بێ ئەمڕۆ لەگەڵمان بوون لەم گەشتەیا وەرزشێکە کە ئەبێت بە قەولی کاک ئامانج لەگەڵ ئەوەی کە سایەقێکی باش بیت بوێریەکیشت تیا بێت بە هیوایەوەی کە چێژتان وەرگرتبێت لەم گەشتەی off-road ی ئێمەش.